سلاوی ئێرانی بەڕێزی کەناڵی ئۆتۆمبیل لە ئیمێلی کەناڵی ئۆتۆمبیل کە بە ناوی info@automobilcarshow. ئیمێلەکەم بۆ تۆ پرسیارەکە سەبارەت بە دوگمێک لە هەندێک ئۆتۆمبیلدا بەدی ئەکرێن. بۆ منە ئۆتۆمبیلی تۆیۆتا بە تایبەت SUV-کانی کە لە سەری نووسراوە پاوەر و لە سەری نووسراوە ئی سی تی یاخود ئی سی تی سنۆ یان لە سەری نووسراوە 2ND یاخود سەکەند ستارت ئەمانە بۆچی بەکاردن؟ پرسیارەکە بەو شێوە هاتووە. وەڵامەکەی لە ئێمە وەرگرا. لەم دواییدا بەحکمی ئەوەی کە نرخی بنزین و نەوت گران بووە، ئیتر کۆمپانیەکان دەستیان بەوە کردووە کە ئۆتۆمبیل دروست بکەن ئابووری بێ زیاتر. ئیتر بە شێوازێک ئۆتۆمبیلەکانیان دروست کردووە کە زەخت نەکات و بنزین زۆر سرف نەکات لە هەندێک حاڵەتدا، و لە کاتی پێویستدا ئۆتۆمبیلەکە بە شێوازێک بەهێزی هەبێ و بنزین زیاتر سرف ئەکات. و تا لە کاتی پێویستدا ئەگەر پێویستت بەهێز بوو ئەتوانی بەکاری بێنی و بە شێوازە کۆنەکە بنزین سرف ئەکات، و ئەگەر لێخوڕینێکی ئاساییت هەبێ لە ناو شاردا بێ، پەلەت نەبێ، لە سەرکەوتنا نەبی، ئەوا بێ بە شێوازە ئیکۆنۆمیەکەی کە بنزین کەمتر سرف ئەکات. کۆمپانیەکان چۆن ئەم حاڵەتەیان کردووە؟ لە کاتێکدا تۆ ئۆتۆمبیلەکە هێواش لێخوڕی لە ناو شاری زەخت ناکەی، RPM یاخود سووری بزوێنەر لە خولەکێکدا کە 1000-1000 یاخود تا 2000-2000 بنزین کەمتر سرف ئەکات. و لە کاتێکدا تۆ قاچ بە بنزین ئەنەی، هێندە ئیستیجابەی نابێ، واتە یەکسەر ئەمریکا جێبەجێ ناکات، بەرەبەرە ئەمریکا جێبەجێ ئەکات. بەم شێوازە واکە بنزینی کەم سرف کات، لە هەمان کاتیشدا گێڕەکان زووتر ئەگۆڕێ، گێڕەکان RPM بەرز نابێتەوە، واتە گێڕەکان هەناسەی درێژ نابێ، دوورتر ناڕواپێی زوو زوو گێڕە گۆڕێت، و هەردەم بزوێنەرەکە لە RPM-ێکی کەمدایە، واتە سوڕێکی کەمی هەیە، واتە بنزینێکی کەم سرف ئەکات. بەم شێوازە توانیانەکە شێوازێکی ئیکۆنۆمی یاخود ئابووری بپارێزن و بنزینێکی کەم سرف کەن لە ئۆتۆمبیلەکاندا. لە هەمان کاتیشدا گەر تۆ ئۆتۆمبیلەکەت لێخوڕی لە شوێنەکەی کە پێویستی بە هێزە، پێویستی بەوەی کە زەخت لە ئۆتۆمبیلەکەی یاخود سەرکەوتنێکی تەواو بەرزت هەیە، یاخود لە شارێکی بۆ منە شاری سلێمانی بەرز و نزمی زۆرتیا هەیە کە پێویستت بە زەختە بێ، ئەوان پاوەر بەتنیان دروست کردووە کە دەست بە پاوەرنی لێردا ئۆتۆمبیلەکە یەکسەر هێز ئەگەینێت، یەکسەر هێزت پێ ئەبەخشێت، و ئۆتۆمبیلەکە زیاتر گێڕەکان درێژ ئەکاتەوە، تا هەناسەی ئۆتۆمبیلەکە زیاتر درێژ ئەکاتەوە. لە ئیکۆنۆمی کە یاخود ئابوریەکەی لەوانەیە گێڕی یەکەم بۆ دووەمە گۆڕێ لە 2000 RPM، لە 2-3 گۆڕێ لە 1750، ئیتر بەو شێوەیە بۆ پێی ئۆتۆمبیلەکە گۆڕێ. بەڵام لە حاڵەتی پاوەر مۆددا RPM-ەکان زیاتر ئەڕۆن، زیاتر بەرزە بنەوە، گێڕەکان هەناسەیان درێژترە بێتەوە، بزوێنەکە زیاتر زەخت ئەکات. بۆ نمونە لە 1 بۆ 2 ئەڕوا تا 3.4، لە 2-3 تا 3.4، ئەمانە نمونەن، ڕقمی واقعی نین. بەڵام مەبەسم چییە؟ لە کاتی پاوەر مۆددا RPM-ەکە زیاتر بەرزە بێتەوە، بزوێنە زیاتر زەخت ئەکات، گێڕەکە درەنگتر ئەگۆڕدرێت. ئەمە واکە کە چییە؟ هێزێکی باشتر لە بزوێنەرەکەەوە بگوازرێتەوە ناو گێڕەکە و لە گێڕەکەەوە بۆ جەستەی ئۆتۆمبیلەکە، و بەو شێوازە کە تۆ پێویستە ئۆتۆمبیلەکە خێرا و بەهێز بێت، بەم شێوەیە بنزین زیاتر سرف ئەکات. ئێستاش دێمە سەر وەڵامی ئەو پرسیاری کە ئەو بەڕێزە پرسیاری کردووە لە ئیمێڵەکەدا. بۆیە من ئەو پێشەکیم بۆ ئەم پرسیارە دانا تاوەکو خەڵکانێک کە ئاگاداری ئەو بابەتە نین بزانن بۆچی ئەو پاوەر مۆددە دروست کراوە. ئەگەرنا لە یەکەمەوە هەر بزوێنەرەکە بەهێزی خۆیە بوو، ئیتر پاوەر مۆدیان بۆ دروست ناکرد، چۆنت خاص لێ بنایە هاوارێک و هەڵە ساوە قوەتی تایبەتی ئەبوو، بەڵام بنزینێکی زۆر سرف ئەکرد. پاوەر مۆدەکە لەو کاتەیە کە تۆ ئەچتە شارێکە شاخاویە و لە هەستانێکی تایبەتدایی شوێنێک تەوێت خێرا عەجەلەتە لە ئیشەکەی خۆتا، ئیتر بۆ بابەتانە بەکاردێن. بۆیە پاوەر مۆد یاخود دوگمێک دانراوە نووسراوە لە سەری پاوەر. دوگمەکەی دیکەیان نووسراوە ئی سی تی یاخود سنۆ. لەو حاڵەتەیان بزوێنەرەکە هەستانی بە قوەتی نابێت کاتێکە دەستی پیانیت، با بڵێن ئەو دوگمەیە کاتێکە دەستی پیانیت ئەنووسری لە ناو داشبۆردەکە ئی سی تی سنۆ، ئەمە واکە بزوێنەرەکە تەناش لێ نەدات، وانەکە ئۆتۆمبیلەکە تەناش لێ بدات. تۆ بۆ منە لە حاڵەتەکەی لە ناو بەفرە یان لە ناو قوڕاوی یان لە شوێنێکی ناڵێم ئۆفرۆد یان لە شوێنێکی کە تۆ شەختەی هەیە، ئیتر بە هێزێکی کەمتر ئەدەتە تەگەرەکان، واکە تەگەرەکە هێواش هێواش بسوڕێ، نەگاتەوەی کە تەناش لێ بدات. ئەم دوگمەیە بۆ بەکاردێت. ECT بە مانای چی دێ؟ ECT واتە ئەلیکترۆنیکلی کۆنترۆڵ ترانسمیشن، واتە بە شێوەیەکی ئەلیکترۆنی ئۆتۆمبیلەکە کۆنترۆڵی ترانسمیشن ئەکات، گێڕ ئەکات، واتە هەناسەی گێڕەکە درێژ ئەکاتەوە یاخود هەناسەی گێڕەکە کورت ئەکاتەوە بە پێی پێویست یان بە پێی ئەوەی کە تۆ کام دوگمەت هەڵبژاردووە. ئەم سیستەما لە کۆمەڵی کۆمپانیای دیکەدا هەیە، هەر یەکە و بە ناوێکی جیاواز ئیشی لەسەر کردووە یاخود بە شێوازێکی ئەلیکترۆنی جیاواز ئیشی لەسەر کردووە. بۆ منە لە کۆمپانیای تۆیۆتا سەکەند یاخود 2ND
ستارت دانراوە یاخود نووسراوە کە دەستی پیانەی ناو داشبۆردەکەدا دەرەکەوێ هەستەکەی ئۆتۆمبیلەکە ئیتر هەستانی قورسە بێ بە هەمان حاڵەت ئەگەر تۆ لەناو بەفر بی یاخود لەناو شەختە بیت یاخود لەناو قوڕاوێکی کەمدایی وەکو باسم کرد ئۆفرۆد نەبێ بەو حاڵەتە ئۆتۆمبیلەکە بە گێڕی دوو هەڵەسێت واتە کە نووسراوە سەکند ستارت واتە هەستان بە گێڕی دوو ئەمەش واکە کە ئۆتۆمبیلەکە تۆرکی بەهێز نەبێ واتە تەناش لێنادات واکە ئۆتۆمبیلەکە بەرەبەرە هەستێت و نەخزێ لەناو شەختەکە یاخود فرەکە بۆم حاڵەتە بەکار بێ وەکو نمونەیەک بۆ جۆرەکانی دیکەی ئەم سیستەما خۆم ئۆتۆمبیلێکی ئۆپلۆمیگای 96م هەبوو کە پیانەوت گامێش لە تەنیشتە دوگمەیەکی هەبوو ڕەسمی بەفری لەسەر بوو کە دەست پێنا ئۆتۆمبیلەکە بە گێڕی دوو هەڵەسە ئەمەش وایە کە ئۆتۆمبیلەکە نەخزێ و تەناش لێنەدات وەکو تویە بینیەک لە کەتەلۆکی ئۆتۆمبیلێکی تویۆتا واتە ئۆتۆمبیلی پیکابی بوو لە ئینتەرنێتدا خوێندمەوە باس لەوە کە ئەگەر بێت و دەست بە پاوەر مۆد بنێ ئەوە ئینستان تۆرک ئەگوازرێتەوە تۆرک وەسی چییە دائمەن هەردەم کە ئەڵێی تۆرکی ئەوەندەیە تۆرک بەکەڵکی ئەوە دێ کە چۆن سەیارەکە خێرا هەڵەسێت تۆرک زیاتر بوو هەستانە واتە جوڵەکردنە بە جەستەیەک لە سفرەوە تا خێراییەکی دیاریکراو هۆرس پاوەر یاخود هێزی ئەسب بۆەوەیە کە ئەو جوڵەیە بەردەوامی پێ بدرێت لە کەتەلۆکەدا نووسراوە ئەگەر دەست بنێ بە پاوەر مۆدەکە ئەوە ئینستانت تۆرکت ئەبێ ئینستانت واتە لەحزی واتە لە چرکەیەکدا ڕوودەدات وا تۆرکیش وەکو باسمان کرد بۆ هەستانە و هێزێکی باش دەداتێ هەستانێکی باش دەداتێ ئۆتۆمبیلەکە هێزی باشتر بێ لە جۆرە نۆرماڵەکەی واتە لەو کاتی کە ئۆتۆمبیلەکە بە ئیکۆنۆمی یاخود بە حاڵەتە ئاسایەکی ڕوابڕێوە هیوادارم کە سوودێکم بە ئێوە گەیاندبێ گەر هاتوو ئەم راپۆرتت بەدڵ بوو لە خوارەوە لایکێک بکا و کۆمێنتێک بکا سەبارەت بە ڤیدیۆکە بیرشت نەچێت کەناڵی ئۆتۆمبیل کارشۆ سەبسکرایب بکەیت تاوەکو لەم جۆرە ڤیدیۆیانە ببینیت کاتێک خۆش